سیستەمی نوێی گومرگوو بڕیاری وەرگرتنی پارەی سۆنار ناڕەزایەتی شۆفێرانی مەرزی نێودەوڵەتی پەروێزخانی لێدەکەوێتەوە. شۆفێران لەبەردەم بینای ئیدارەی گەرمیان خۆپیشاندانیان کرد. تا ئێستا لە مەرزی نێودەوڵەتی پەروێزخان لە ڕێگەی سۆنارەوە پشکنین بۆ باری شۆفێران نەکراوە. بڕیارە لە چەند مانگی داهاتوودا کار بۆ شێوازە بکرێت و لە بەرامبەر پشکنینی بارەکانیان 30,000 دینار لە شۆفێران وەربگیرێت. ئێستا سۆنەرێک یان داناوە ئەبێ 30,000 دێن ئەو سۆنەرە. بە تاڵیبێ بەبارەوە بێ ئەبێ 30,000 بدەین. کۆمپانیایەک یان داناوە بێژێ چی بارێک دێت بێژێ یام 35,000 سنێ یام گەڕانەوەی بووە گاک. سیارێ 100 تەن لە بانی بێ 5 تەن لە بانی بێ لە گومرگەی 500,000. لە ئێمە نابەتەنە. چەند تەن بێ بە بێری تەن ئینەکرێ. گومرکە کرێم. بۆیە سیارەکان تەحویل ئەورە ئەبن. ئیسا بڕۆ 100 سیار لە منزری و سیار زەرام و ئەڵێ سێ ڕۆژە بەرم نەکەوتێ بار بارکەم. ئەوە نەبارەکە زۆرە. لە ئێمەش بانی زۆرڕێ تا شەو بار نییە. ساڵان وا نەبوو. هیچ کاتێک وا نەبوو. خێر و خێراتێک لەو پەرۆسکانە بوو لە هیچ شوێنەکە نەبوو. ئیسا وای پیاتە پەرۆسکان بە چۆڵیە بینی. سەرپەرشتیاری دەروازەی نێودەوڵەتی پەروێزخان دەڵێت وەرگرتنی پارەی سۆنار لە شۆفێران بڕیاری حکوومەتە و هەڵوەشاندنەوەی لە دەسەڵاتی ئەواندا نیە. ئاماژە بەوەش دەکات کە جێبەجێ نەکردنی سیستەمی نوێی گومرگ لە مەرزی مونزریە وای کردووە بەشێک لە بارەکانی پەروێزخان ببرێنە ئەو مەرزە. ئێمە وەکو دەروازە ینی لانێکی جێبەجێکارین ئەو بڕیارانەی کە لە حکوومەتی هەرێم بە تەصدیق ینی بە تەنسیق لەگەڵ حکوومەتی عراق بە خۆتان نەزانین ئێستا تاریفەی گومرگیەیە بە تەنسیق ئەمە جێبەجێیەکرێت و بۆ قانون و ئێمەش لە حەفدەی دووەوە بۆ خۆتان دەرجاراگانەکان و هەموو هاوڵاتیان هەرمی کوردستان سەنە یەک تاریفە جێبەجێکرێت. بەڵام بەداخەوە ئەوەی کە مشکلی هاتۆتە پێشمان ئێمە وەکو دەروازەی پەروێزخان فەرقمانی لەگەڵ دەروازەکانی تری هەرمی کوردستانە نزیکتری مەرز دێمانەوە مەرزی مەنزریەیە کە سەر بە حکوومەتی فیدراڵە. بەداخەوە ئەبینین کە بەشێکی زۆری بارەکانی ئێمە ڕۆشتە ئەو مەرزەوە. باسی مەسلەی فحوسات و سۆنەر و ئانەن ئێمە ئەوەی بڕیاری وەزاریە بەڕاستی نەمن بۆم هێڕە دیکەمەوە ناخودی ئیدارەکەش بەرز کاکسەڵاح کە دانیشین لەگەڵانە قەراری حکوومەت و خۆی جێبەجێکرێتەوە لە سەروی ئێمەەوە بڕیارە هەڵوەشێنێتەوە یان نەمێنێت. بە بڕیاری حکوومەتی عێراق لە سەرەتای ئەم مانگەوە ڕێژەی گومرگی سەر 79 مادە کە 150 جۆر کاڵا و خواردەمەنی لەخۆ دەگرێت بە ڕێژەی لە سەدا دە تا لە سەدا سەد زیادکرا. لەگەڵ قەدەغەکردنی هاوردەکردنی چیمەنتۆ لە دەروازە سنووریەکانەوە لە مەرزی نێودەوڵەتی پەروێزخان بڕیارەکە جێبەجێ دەکرێت. بەڵام لە بەشێک لە دەروازەکانی عێراق ئەو بڕیارەوە خۆی جێبەجێ ناکرێت و ڕێژەی گومرگ زیاد نەکراوە. شەرمین عەلی، KNN، گەرمیان.